کاکە دیاری و کاک ئالان و مامۆستای خۆشەویستیش بە شانازیەوە تەمەنا ئەکەین بتوانین ئەگەر بۆ ساتێکیش بێ خەندە بخەینە سەر لێوی ئەو میوانە بەڕێزانە و ئەو جۆگرە بەڕێزانە و دەستخۆشیشمان هەیە بۆ تۆفیقە خێرا تۆفیقە چاوێرە گەریادان ئاوادان کردەوە بەخێر بێن. آخر من شوم خراوە چاو دایک شوێن بێ ئابێ من شوم خراوە. ئەگەر بنیادایم بەخەمر بایم، ئەگەر بنیادایم بەخەمر بایم، ئەشیا من دوای تۆ لای لێدی خەم کردبایە، ئەشیا من دوای تۆ چەکەدی خەم کردبایە. لاوە لاوەکە بێمە یاسینێ، لاوە لاوەکە بێمە یاسینێ، قۆڵی پڕبازم لای لێ بێ بەسەرینێ، قۆڵی پڕبازم نەرمە شەو بێ سەرینێ. دەیمەیل بەچێدە ئابێ دڵەکیان وەقا بەچێبەز، مەیل وەچێدە بەقا بەچێبەز، جێگرتووە بەیە ئابێ من بەردای لە دەست، بێمەیل بێوەفا گەزمەکە خەڕا، بێمەیل بێوەفا گەزمەکە خەڕا، جەفار یەک دنیا بەخوا وەفار یەک زەڕا، جەفار یەک دنیا ئابێ دڵەکیان وەفا یەک زەڕا. دەی لاوە لاوەکە بەرخەوێڵەکە، لاوە لاوەکە بەرخەوێڵەکە، بۆ هەر شوێ دەڕۆی بەخوا خواوە کێڵەکە، بۆ هەر شوێ دەڕۆی ئابێ دڵەکیان خواوە کێڵەکە. بۆ تاخانەکەی گەڕێنە ناچێ بەسا ئینشەڵڵا. دەماکە و بێنایە دەمان دەمیکایم، دەماکە و بێنایە ئایوەی لەم جەژیان، دەمان دەمیکایم لە چی تۆراوی بمرم تا خەبڵەکەیم، لە. دەسی تۆراوی لای لێ تاقەمڵەکە هەر لایە لایەکە بە یاسینم بێ لایە لایەکە بە یاسینم بێ قۆڵی پڕ بازن نەرمە شەو سەرینم بێ قۆڵی پڕ بازن لای لای شەو سەرینم بێ. دەماکە بێنە با تێر ماچی کەم دەماکە بێنە با تێر ماچی کەم لە جێ تۆراوی بێ کەس و کارەکەم لە جێ تۆراوی ئەتخوا دڵەگیان کەس و کارەکەم دای لاوە لاوەکەم بە یاسینم بێ لاوە لاوەکەم بە یاسینم بێ ئەو قۆڵە نەرمە بەخوا شەو سەرینم بێ ئەو قۆڵە ناسکە ئابێ شەو سەرینم بێ. دەستان خۆش بێ. یاخوا خۆش بی. قوربانم مامۆستا گیان. زۆر بەخێر بێن. بینەران و بیستەرانی خۆشەویست دووبارە بەڕێزتان ئاگادارەکەینەوە هەموو ڕۆژانی شەممان سەر لە ئێوارە لەگەڵ هونەرمەندانی خۆشەویستی هەر چوار پارچەی کوردستان لە چاخانەی گەڕیان لە میدیا گەڕیان لەگەڵتانەبین هەر کەس هات بۆ ئێرە چایەکی خۆش و زۆر بەخێر بێت سەر چاوان. کاکە ڕەزا ئەوەی خەفەت ئەڵێن ئەوەی کە یەتە ئێستا ئەڵێن ڕادووی گەڕێن برا وەکو برادەر زۆر جار ئەم شتە ئەڵێن بوو بە لیوا هەران و عەریف فڵان ئێمەش نیا بووین بە تەلەڤیزیۆنیش کاکە پێیان بڵێ تەلەڤیزیۆنی گەڕیان لە کوێ کوێ وەرەگیرێ لە میکس میدیا لە ئێس بۆکس لە فامیلی بۆکس لە وەن بۆکس لە کورسێل لەو پەڕی بادینانەوە هەتا هەورامان و گەرمیان و کوێستان و پێنجوێن و لە بەس دەچوینەتە دیجیتاڵەوە جنە. ئەچینە ئەویشەوە ئەو تۆفیق ئەگەر چای باش لەمنێ بە بۆنەی چایخانەیەوە ئەڕۆین. ئەگەر ماستاوێکی کوردیش هەبێ لەگەڵ کولێرەی گەرم. کولێرەی گەرم. بەس ئێمە نانی ماستاو ناخۆین، نان و ماستاو خۆین، بەس نانی ماستاو نانی ماستاو ناخۆین، یانی ماستاو ناکەین. ئێمە ماستاو بۆ خۆمان ئەکەین. ئەرەوێ. ئەگەر ماستاو بۆ خۆی بکە. کاکە نەوزاد ئەگەر بچینە لای نوکتەیەکی لە خزمەتتام بەسەرچاو. تازە چیت لایە؟ وەڵا ئەڵێ لە زەمانی کۆنا دوو برا هەبوون لەگەڵ ڕێزم بۆ مەجلیسەکە و بۆ بینەران و بیسەرانی گەڕیان میدیاش تۆزێ گێل بوون چوون بۆ بازاڕ دوو ئەسپیان کڕی یەکیان بە یەکیان وتی لێمان تێک ناچێ وتی نا نیشانەیەکی لێین یەکی ئیشارەتێکیان ئەکەین نیشانەیە شتێکیان لێین و ئەو کاتە لێمان تێک ناچێ وتی باشە تۆ بڕۆ ئیشارەتێکی لێ بە شوێنێکی دیاری کە منیش دیاریەکەم بۆی لێمان تێک نەچێ وەڵا براکەی ڕۆشت و هاتەوە وتی ها چیم لێ کرد وتی وەڵا گوێی چەپیم بڕی وتی ئاه باوکە ڕۆڵە منیش گوێی چەپیم بڕیوە کاکە لێمان تێکەچێ شوێنی چکەی دیاری کە وتی باش وەڵا ڕۆشت و هاتەوە وتی چیم لێ کرد وتی وەڵا گوێی ڕاستیشم بڕی وتی وەڵای وەی منیش بێ گوێ منیش گوێی ڕاستم بڕی کاکە بۆ وا ئەکەی تۆ تۆ شوێنێکی کەی وەڵا ڕۆشت واتە وتی چی وەڵا چاوی چەپیم کوێر کرد وتی وەڵا منیش چاوی چەپم کوێر کرد وتی دە با بەمە دەری ناینە تۆ ئەسپە سپیەکەیان بە منیش قاوەیەکەیان ئەبەم لە یەکیش نەیانچوون ئەسپەکان هەرێکی ڕەنگە وتی تۆ ڕەشەکە بە بەدەی منیش سپیەکەیان بەم. بەخێر بێیتەوە. چاوی منی حورمەتێ بەڕێزی. کاک جەزا لەوەتی فامت کردۆتەوە با بڵێین گەشووتە حاڵەتێکی پانزە ساڵیەوە تۆ خزمەتی هونەری کوردی ئەکەی. خزمەتی هونەری میللیەکەی هەندێک کاتیش لەملاولا بەر رەخنە و هەندێ قسەی نابەجێ کەویت. پێم خۆشە حەزەکەم لەم بەرنامە تازەیەوە لە چاخانەی گەڕیانەوە هەندێ شتمان بۆ باس کەی لەسەر ژیانی و پێگەی مۆسیقات و ئەو تێکەڵبوونەی کە ئێسا لە هەر چوار پارچەی کوردستان کاک جەزا ئەزانن کە خزمەت ئەکات و زۆری کارەکانیشی با بڵێن یا هەمووی خۆبەخش بووە. هەندێک کات ئەڵێن من حەزەکەم ڕاستەوخۆ قسەت لەگەڵ بکەم هەندێک کات دەڵێن کاک جەزا لە بن نەهات ئەم هەموو خۆبەخشە حەزەکەم قسەی خەڵکت پێ بڵێم لەو بەرنمەیە چکەوەی من ئاگادارم کارەکانتان هەمووی خۆبەخشە. ئاگادارم کە هیچ سپۆنسەریتان نیە و تا سپۆنسەری چایەکمان نییە وەنیە؟ چەند وەختە ئێرە تەلەفیزۆنە و رادیۆیە سپۆنسەری نەبووە تەنها ئاوی سلێمانی ئەویش کە من لە دوورەوە ئاگام لێ بوو ئەگەر هەندێک لەو لەو معاناتی کە هەت بووە و تا ئێستاش بۆ 24یش چیت بەدەستەوەیە وەکو هەر بەرنامە و پرۆگرامێکی تازە چیت هەیە ئەگەر ئەبوو بینەرە خۆشەویستانی ڕوون. وەڵا کاکە ڕەزا من یەکسەر لەوە دەست پێکەم سوپاسی تۆ ئەکەم جارێ ئەوەتا تۆش کە خۆبەخش خۆ خستە ناو ئەم قوڕبەسەری کە ئێمەی تێین چەند ساڵە ئەوە تۆش هاتیتە ناو قوڕبەسەران چاخانەی گەڵم چاخانەی قەرزاران چاخانەی قوڕبەسەران ئەمە گەڕیانە ئەمەنم لە بەرنامەکانە وتبوو ساڵای بیر بێ ساڵی 2022 ئەمەنەمان و ئێمە ڕادیۆی گەڕیان دژی قەیرانەکان دەژین ڕۆژگان نێم تێکچوو لە ڕاستەواتم لە ڕادیۆی قەیرانەوە بە زاتی خۆ هەتا وام ڕادیۆی قەیران من کاڵم بە خۆبەخش ئەو کارەکەم تۆ دەمێکە مێژووی منە ناسی وەکو من و تۆ وەکو کاسپی لە یەک شوێن گوزەریشە کاسپیمان کردو بە یەکەوە هەموو بژێوی ژیانی من ئەو دوکانە بووە کە من بەڕاستی ماوەیەک باش ژیانم و کەسابەتێک و بازرگانێکی زۆر زۆر باشم هەبوو باوەڕم پێ بکە هەموویم لە پێناوی کاری خۆبەخشادانە خۆشە لەوانەیە بزانیت لە سێ دوکانەوە سا لەتێ دوکانی بچووکم ماوە ئەویش لەتێکە نەک دوکانی تەواویش نییە. ئەمان شانازیشی پێوە کەم ئەوە تا ئێستا خۆمان کردوە بە سینەما ئەو تا خۆم کردوە بە فلیم لەبەر چی ئەمە برادەرەکانم ئەم کوڕانەشم کردوە بە فلیمەکە خۆم ئەم عەدەل ئەم میلەتە ئەوەنە لە نەهامەتی و ناخۆشی هەیە کە بیرەکەیتەوە ئەگەر ئەو ساڵانەی کە ئێمە دەستمان کرد بە کاری خۆبەخش من و کاک بورهان و هاوڕێکانم لە کۆمەڵی هونەری میلی بیرم ێ ڕێک ئەو کاتەی کە داعش سەری هەڵا 2013 و 14 و هەرچی گروپی هونەری بوو داخرا مینحەی تیپە هونەریەکان بڕرا، هی تیپی مۆسیقا بەناوبانگەکان. پێشتر سلێمانی پڕ ناوی پایتەختی ڕۆشنبیری بوو، لە هەموو شوێنێک کۆڕ هەبوو، سیمینار هەبوو، کۆنسێرت هەبوو. هەموویان لەبەرئەوەی شوێنەکانیان داخرا، ئیتر هیچ شتێ نەما حەرەکە. ئێمە هاتین لە کافتریای کولتووری زەردەشتەوە دەستمان پێکرد، هەموو هەفتەیە چالاکیی خۆبەخش، کولتووری، هونەری، چەندین هونەرمەندی گەورەمان بەستە کردەوە کە ئێستا لە ژیانا نەماون، بەس شانازیەکانیان لای ئێمە ماوە، چونکە ئێمە بەسەرمان کردنەوە، تا خۆیان لە ژیانا بوون. ڕێزێنانمان بۆ کردن چەندین چالاکیمان کرد جەنابت خۆت شایەتی زۆر ئەوانەشی وە دوای ئەوەش کە کرۆنا هاتە ئاراوە ئیتر ئەو جۆرە کۆڕ و کۆبوونەوانە قەدەغە کرا کە کۆبووینەوە وتیان مەمنوعە بەریەککەوتن و نازانم ئێمە هاتین بیرمان لەم میدیایە کرد ڕێک لە سەروبەندی کرۆنایە ویستم هەر لە بەرنامەکەی بەڕێزیشتەوە بڵێم دوانزەی دوو یادی دامەزرانی چوار ساڵەی ڕادیو و گەڕیا میدیایە لەبەرەوە ئێمە لە هۆڵێک لە هۆڵێک لە شێوەی فیستیڤاڵ ساڵیادەکەمان زۆر بە شێوەیەکی گەوراکەینەوە ئەبێ خەڵک بزانێ لە ماوەی ئەو چوار ساڵەیە چیمان کردوە لە بێ بەرامبەر بە بێ بەرامبەر هیچ کەسێک تەحەداکەین یعنی هیچ شوێنێکی گەورە هیچ حیزبێکی گەورە هیچ لایەنێک کەواتە بینەرانی خۆشەویست بیسەران دوانزەی دوو لە هۆڵێک ئیشەڵا لە یەکێ لە هۆڵەکانی شاری سلێمانی ئاگادارتانەکەینەوە کە یادی دامەزراوەی گەڕان میدیایە بە تەلەفیزۆن و ڕادیۆشەوە هاتن بۆ هەمووانە و بێ بەرامبەریشە بە لەگەڵ هونەرمەندانی خۆشەویست و زایدن مێژووی ئەم دەزگایە ئەم میدیایە هەموو بەیەوەی بە بەڕێزی ئەناسێنین بەڵام هەرچەنە قسەکەشم پێ بڕی. من یەک شتم مابوو خەجاڵەتم کە لێرە پێت ببڕم بەس ئەوەیە ئەگ من بە تەنیا نیم تەبعەن ئەوە ئەو هەموو کادرە خۆبەخشەی کە لێرەیە کارمەند و مۆنتێر و پێشکەشکار و هەرچی لێرە بووە چی بەرنامە لێرە پێشکەش کراوە من بە خۆبەخش بوون لەگەڵ یەک لەشکر هونەرمەندی میللی ئەو هەموو هونەرمەندە میللیە من دەست و چاوی یەک بە یەکیان ماچەکەم هەموو ژەنیارەکان هەرچی گۆرانیبێژی بەناوبانگ هەیە باوەڕم پێ بکە گۆرانیبێژی وا هەیە هونەرمەند بە دە وەرەقە ناچێ بۆ شوێنێک کە بتوانێ بۆ ئێرە یەکسەر هاتووە بە سێ قاتە بەو قادرمانەیە خۆ دەزانی کە یەتە ئێرە ئەبێ ئۆکسجینی بۆ ڕاستی هەمووی هاتووە هەموو شەهاب بۆ دوو جار چۆ هاتەوە کاکە ئەحمەد سیناوی چەندین بەرنامەی لێرە پێشکەش کردووە برادەرانی کەی بینی هەموویان کاک نەوزاد ماوەی بەرنامەی ئاوە کۆمیدی و قسەی خۆشوانی هەبووە هەموو ئەم کەسانە کاکە تۆفیقی چایچی ئالان کاکە بورهان کاک ڕێباز یعنی زۆرن ئەوەی کە لێرن زۆر زۆر نا باس ناکرێ. ئەوەنی کە من بزانم خەڵکانێک هونەرمەندانی باش لە دەرەوەی وڵات هاتوون بۆ ئێرە یان با بڵێین لە شارەکانی کەوە کە هاتوون ئەوانیش هەر بە خۆبەخش هاتوون مەسرەفی ڕێگا و خواردنیشان لەسەر خۆیان بووە هەڵبەت ئەم شوێنەش دەزگایەکە خەڵکانێک سەیریەکە خەڵکی لە خۆی کۆکردەوە دایمەن سەیریکە بۆ نمونە هەندێک شوێن کە میلی بێ خەڵکەکەی زیاترە ئەمەش یەکێکە لە شوێنە میلەکان و ئیشەڵا بە هەمومان بتوانین ئەو خزمەتە بگەین جا یەک شت هەیە بەداخەوە لە لە بەتایبەتی لە قەوم و کوردی خۆمانە هەتاوەکو کەسێک لە دەست نەی قەدری شتەکانی نازانین دوایی وتەکانی لێینەوە یاخود گۆرانەکانی دابەزینەوە یاخود با ئێمە نەچینە سەر ئەوە ئێستا ئەمانەوێ. ئەڕۆ با دڵمان خۆش بێت. کاکە ئەحمە دڵمان خۆش کە. چاو ماچکەم لەسەر چاو. کاکە لانی ئێمە لای تۆش. تەبعەن بەڕاستی قسەی دڵی منە کرد من تەمەناکەم ئەو پیاوە سە ساڵ تەمەنی بێ چکا بەڕاستی هەتاکو دووبارە ڵم سە ساڵ تەمەنی بێتە لە دەستی نەدەین بەڕاستی نازانین چکا بەڕاستی من خۆم معجیبم بە یەک شتی کە بێزار نابێ. بێزار نابێت لە کاری جوان لە کاری خۆ بەخشین منیش ئەو پرسیارەم بۆیە لێ کرد بۆی خۆی لێرەوە وەڵامی ئەو خەڵکە باتەوە کە هێشتا لە پشتەوە لێی تێنەگەیشتوون هەندێک کەسێ جاری وایە تۆ بە دڵ باوەڕ ناکەن کاکە ڕەزا ئەڵێ ئیلا ئەمە کەسێکی لە پشتە باوەڕ پێ بکە من لێرەوە بە هەموو شتە تەحەدا نییە تەحەدا ئەکەم ئەم شوێنە هیچ کەسێکی لە پشت بێ تەحەدا ئەکەم کێ هەیە ڕۆژە لە ڕۆژان ئێرەی لە شوێنی شتێک گرتووە با فەرموو ئەوە عەرز وەگەز با لەم بەرنامەیە جواب کاک بەتەوە لە جەزا بە دەرەوە دڵ لە و بە لە گیان کلیپێک ئەکەی کلیپی ئێستا خۆ دەزانی چەنی تێ ئەچێ ئەرەوەڵا. ئەگەر کلیپێکی ئیشێکی جوان بکەی هونەری بێ سەیرەکەی دوایی لە لە پەیجەکانا لە جیاتی دەستخۆشی هەندێک کەسی نەفام وایە. هەن بۆیە وا ئەڵێم چونکە لە زۆر هونەر ڕاستە. تێنەگەیشتووە هیچ نازانێ تێگەی کاکە گاڵتە بە مەلا ئەکەن ئەڵێ دەنگی ناخۆشە بابە ئەو بانگێکت پێشکەش ئەکا قورئانێکت پێشکەش ئەکا وایە. هەرچۆنە بێ تۆ ڕێزی لێ بگرە سەیرەکەی کۆمەڵێ شتی نەشیاو ئەنووسن جا بۆیە من حەزم کرد لێرەوە خۆت وەڵامی ئەوە بەیتەوانێ. ئەوە من ببورە بۆیە بە قسەوە بە ڕامانگرت بەرنامەکە لەبەرئەوەی بانگی پیرۆزە با تا بانگەکە تەواو بێت من هەر بە ساتی یەک شت بگێڕمەوە فەرموو. تۆش 1000 ساڵ تەمەنت بێ ئەو شوێنەی کە جەناب لێی دانیشتی سێ دانە ساڵ کاکە هادی کە ناساو بە عەریف حەمەتاڵ هەفتەی سێ ڕۆژ بەرنامە تۆ خۆت پێشکەشکاری وەڵڵاهی سێ ڕۆژ زۆر قورسە بەلێ. بە قورعان یەک بەرنامە لە هەفتەیەکە پشت ئەشکێ کە ئامادەی بۆکەی لەرزت لێیە چۆن بەرنامەکە ئەو هەفتەی سێ ڕۆژ ئەبوا کاتژمێر دوو لێرە بێ باوەڕم پێ بکە لە یەک و نیوەیە لە یەکەوە لێرە بوو ئەمە نە ملتەزیم بوو ئەتۆ ڕۆژە بوو کاک ڕێباز ئەو هەزار ڕەحمە لە ئەبۆ گەرێ مە تاخیر بنا جاری بۆ ئەو یەک و نیو لێرە بۆ ئەمە یەک و 35 دەقە گەشتین دە تەلەفۆنێکی کاکە من لێم بۆچی تاخیرە بن سێ دانە ساڵ لە دڵێکی بریناری بێپارەی گیرفان بەتاڵی خۆیەوە قاقای وای لێ ئەیە لەم شوێنەیە کە قەت ئەو قاقایی بەس بۆی لە دڵی خەڵک خۆشکە بە قورعان خۆی ئەوەنە دڵی خۆش نەبوو یەک ئەوەنە باشە وەکو چارلی چاپڵن بۆ سەراتەکەی بخوێنەرەوە بزانە ئەویش بەڵێ بەڵێ بەداخەوە ڕۆحی شاد. هیوادارم تۆ بەردەوام بی بەم خۆبەخشیە بزانین تا تا کوێ ئەتوانی لەگەڵمان هەبی ئێمە چاوی تۆ ماچەکەی من تەمان سپاس دەکەم کە پێشنیار من کرد بۆ کاکە ڕەزا زۆر بە سنگێکی فراوانەوە وەکو کەسێکی خۆبەخش و دڵسۆز و ئەوەی بۆ بە من هونەر و بۆ بکرێ نەتەوەکەی ئامادە بوو. سوکترین خزمەت بە هونەر بگا من پێم خۆشە دەسی منی تیابێ مەجالی منی تیابێ من هێشتا خۆم بە هونەرمەند نازانم بەڵام الحمدللە ئەوەی کە پێویست بوو ئەوەی کە توانیمە بە پێی کەم و زۆر و بە پێی وەزعی باری دارایی هەر چۆنە بێ تا ئێرەمان هێناوە. من و تۆ کەناڵی تریشمان زۆر بینیوە ستۆدیۆی گەورە گەورە ئەمە ئەمە لەم ژوورە بچووکە کە یەک ژووری بچووکی دوو بە سێ بە چوارە ستۆدیۆ ناومان ناوە ستۆدیۆ هەموو ئیشەی تیا کەین هەموو ئیشە گەورەیەمان لێرە کردووە ئەو بانگەکەش تەواو بووە توانی تۆفیقە بۆمان نییە گۆرانی بڵێین؟ وەرە وەڵا من چاوەڕێی کاک ئەحمەد ئەخر لەبەر ئەو بانگە پیرۆزەیمان. تەواو بانگی فەرموو تەواو بوو. لێژ نییە. سەرچاو سەرچاو شتێکی خۆشمان پێشکەش کە. بەسەر چاو. چاو خۆش بێت. کاک ئەحمەد نازم گەڕێنمان بۆ ڵێ یا هینمان بۆ بەیان وەڵا قوربان شاد بکەم. شادە. بواشەی چی بکەم؟ وەی بدەم بە وێران وەی کزم کۆ دەگرێ وەی ماڵم بێ. کزم خۆ نەگرێ وەی ماڵم بێوێرانە. کە ناوی تۆ وەی لەلا دەهێنن وەی ئەڵای خەنجەرەیە وەی وا دڵمە دێنن وەی ئەڵای خەنجەرەیە وەی وا دڵمە دێنن وەی وا دڵمە دێنن. ئای وەی وەبایە ناسای وەی دەردە ئەسپێرم وەی وەبایە ناسای وەی دەردە ئەسپێرم وەی ئاگری دڵم وەی لە دەورە ژێرم وەی ئاگری دڵم وەی لە دەورە ژێرم. ئەو نەشەمامەی خنگا ناوڕازم نییە ئەو نەشەمامەی خنگا ناوڕازم نییە پەرژین کراوە سوورە گیان ڕێی داسم نییە پەرژین کراوە خنگاوە ڕێی داسم نییە. دەی مەلانە ماوە خنگەوە فرنگە گیان خنگەوە فرنگە خنگە خنگەوە نەگرم بەرۆکی ئەخوا چارە نووس خنگەوە بۆچی گەرەکی دەی بۆچی گەرەکی. دای من بەناڵە ناو خرنگەوە خرنگە گیان خرنگەوە خرنگە خرنگە خرنگەوە لە یەشی دەردم یاتە دەرکزای خرنگەوە هەناسای ساردم دەی هەناسای ساردم. دەی بەسم لێ بگرە خرنگەوە سەرە سوەیبانی بەسم لێ بگرە خرنگەوە سەرە سوەیبانی لە من ماڵی زۆر خرنگەوە لە تۆ جوانی من کوڕە لادێیابێ تۆ شارستانی دەی تۆ شارستانیە. ئەگەر ئەگە بەم شێوە بڕەوە بزانم کاکە ڕەزا یەک منافسەتان نەبێت لە چایخانەیە چاخانەکەی کاک سەڵاحە چاخانەی مەڵکەنی. ئەخر لێرە یەک فەرق هەیە. ئەویش دایمە گۆرانی و مۆسیقای حەسەن زیرەک و شتی کلتوری ئێوەش وەڵا ئەوە بڕن یەکەمە بن. لێرە یەک فەرق هەیە. لێرە دوو چا بە 250 یە. دوو چا لای ئێمە بە 250 یە. ئێمە بۆیە چای دووەم بۆ داناینەوە. چای دووەم بۆیە ناڵێن بۆ کاک ئەحمەد دوو چام هێناوە 250 کەم جارە عایدی خۆمانە. کاکە ڕەزا دەستان خۆش هەر یەکەم جارە بێ میوان. بیرۆکەکە زۆر جوانە ئەزانی بۆچی؟ تۆ وەرە گۆرانی لە چاخانەیە پێشکەش کرێ لە مشکلە شت باشترە با منیش لە باتی کاک نەزان نوکتەیەکتان بۆ بگێڕمەوە ئەو ڕۆژە لە چایخانەیەک بووم ناوی چایخانەکە ناڵێم دوو زەلام هەر لە پڕێکا بوو بە شەڕ نەمزانی مەزۆ چی بووە زەلامێ تومەز نامەی بۆ خۆشەویستەکەی نووسیوە ئەوی تر هەر ئاوا سەیری کرد لە پەناوە ئەم هەر ئاوا نووسیەتی ئەویش هەر سەیری کردوە لە ئاخر جا بۆی نووسی بووی خۆشەویستەکەم داوای لێبوردن دەکەم بێ ئەقڵە لە تەنیشتمەوە سەیرەکە کەسێکی کابرا پەلاماریە خۆ بێ ئەقڵی کەی سەیرم کرد ئێگە سەیری نەگرۆ چوزانی نامنووسی ئەگە سەیری نەکرد هەر چوزانی جا باشترە کاکەم گۆرانی شتە وەڵا پێشکەش کەن با کاکە دوو زەلامە بێ بە مناقەشەیان شێگەڵە فڵان حیزبەوەی ترە ئەلە خۆی بە بە مناقە شێگەڵە موچەکە ئەم هەفتەیە گاوی ترە ناگە خەریکە پەلاماری یەکتری لەسەر تاڵۆ دۆمینە بێ بە کێشە. خەریکە پەلاماری یەکتریان لەسەر تاڵۆ دۆمینە لەسەر شەڕ فەرتەنەیەکە گۆرانیانە باشترە دەستان خۆش. کاک جەزا گیان چاخانی گەریان دامان نەناوە ئێمە باسی سیاسەتی کاکە ڕەزا ئەم شتەشی لێ بووە کاکە. با پێ بڵێم هەر یەکسەر هیلاک دەکەین جارێ. کورە بشتانەکەم لە خزمەتان. یەکسەر هیلاکی یەکەین یەکسەر. دەی فەرموو. ئێمە ئینە بۆ دانانین ئەو باڵەبانشتی لەگەڵ نیە. ئەمە هەر ئاوا کراوە بێت باشە. باشە بەس هەر ئاوا. یەکسەر فەرموو فەرموو. لەسەر جیاوازی دووشت بەندێکم دانا دوێنێ. لەسەر جیاوازی دووشت بەندێکم دانا دوێنێ فەقیری و دەوڵەمەنی سەنگاو چۆن ناویان دێنێ ئەم دوانە فەرقیان زۆرە وە کوێستان و گەرمێنێ دەوڵەمەن بە مۆنیکاش ناوێرێ زۆر پێی لێنێ فەقیر ئۆپڵێکی پێبێ 220 خەوێنێ دەوڵەمەن لە حەفلەیە بە حاڵ شانە جوڵێنێ فەقیر وا هەڵ ئەپەڕێ قیامەت هەڵ ئەسێنێ دەوڵەمەند قسەی کۆمیدی و نوکتە بەکار ناهێنێ فەقیر قسەی وا ئەکا گورچی لێژ ئەوەستێنێ گورچی لێژ ئەوەستێنێ دەوڵەمەند جگەرەیش بخوا سنگی خۆی نایەشێنێ فەقیر کەس گەرا ئەخوا ئەڵێی دارە سووتێنێ ئەڵێی دارە سووتێنێ ئەڵێی دارە سووتێنێ ئەو بەندەش هەر بۆ خۆشی بۆ ئێوەم دانا دوێنێ بۆ ئێوەم دانا دوێنێ. چاوتان ناچێتە باتان. باش بوو. کاک ئەحمەد زیاتر جەنابت شتە بۆنەوە هەنگەکانوانێ بەڵێ. هیچ بەسەرهاتێکی خۆش ناخۆشش بێ هەر بێ بەڵام ناخۆشەکە باش. نا بەس شتی خۆش زۆر. وەڵاهی شتێک ئەگێڕمەوە بۆ یەکەم جار هیوادارم پەیوەندی بە بەڕاستی بە دانیشتن و حەفلەکانمانەوە نییە بەڵام بەسەراتێکی خۆمە جا هیوادارم دوایی پەیجەکان نەمانکەن بە فلیم ئەمە تەبعەن تەنها بۆ گەرمیان ئازا خۆشییە و بێ ئێستا. هەر ئیشەڵا گەرمیان ئازا بێ ئێمە ڕاهاتوین بەڕاستی کاک ڕەزا تۆ خۆت ئەزانم. مامۆستای تۆزانی ڕاهاتین لەگەڵ ڕەخنە و ئەوانە ئیتر بەخوای گەورە خەڵکی لەم ڕۆژە سەڵەسە لە هەموو شتێک ڕازی نییە نوکتەیەک بەسەراتێکم 20 لە ماڵەوە گێڕامەوە بەسەراتەکە بەو شێوەیە ئەمن بەسەراتەکە من بیستومە لە ماڵەوە ئەی گێڕمەوە بەسەراتەکەڵە ژن و پیاوێک هەشتا بۆ هەشتا بۆ 85 ساڵە لە ئەمریکا بەیەکۆ ئەژین بەسیترین دەنگە دەنگ بەسیترین ئاژاوە لە بەینیانا نەبووە ئەمە بەڕاستی جێ هینە. ئەوە هەر سەرسوڕمانی عادە. سەرسوڕمانە وایە تۆ ژن و پیاوێک ئەوەنە بە یەکەوە بن و هیچ دەنگە دەنگێکیان نەبێ ئەڵێ ڕۆژنامەنووسەکان کۆ بوون وتیان با بچین بزانین سڕی ئەم تەباییە چییە؟ ئەڵێ چوونە لای پیاوەکە وتیان ئەم سڕەمان تێگەیەنە وتی ئازایەتی ژنەکەمە. ئەڵێ چوونە لای ژنەکە وتیان ئەم سڕە چییە وتی ئازایەتی پیاوەکەمە. وتیان کاکە سەرمان لێ شا وەرن بۆمان بگێڕنەوە یەکێکتان بیدرکێنن ئەم سڕە چییە؟ ئەڵێ ژنەکە وتی دا دانیشن با بۆتان بگێڕمەوە. ئەڵێ ژنەکە دەستی کرد بە گێڕانەوەی مەسەلەکە وتی وەڵای وەختی خۆی ئێمە لە مەکتەب کە بەیەکەوە بووین یەکمان خۆش ویست. پیاوەکەم وەعدی پێیام وتی وەعد بێ هەر دەقەیەک من و تۆ بۆ یەک بووین شوێنێکی دیاری کردبوو کوخێک لەسەر شاخێک بوو وتی لەو کوخەیە مانگی هەنگوینی بەسەر ئەبەین. ئەڵێ ئەو شوێنەش کە پیاوەکەم دیاریی کردبوو ڕێی سەیارەی نەبوو. ئەڵێ پیاوەکەم وەعدەکەی خۆی بردە سەر بۆ یەک بووین و هێنای دوو ئەسپی هێنا خۆی لەسەر ئەسپێک و من لەسەر ئەسپێک کەوتینە ڕێ بەرەو ئەو کوخەی کە وەعدی پیا بوو. ئەمە یەکەم دوای بڵێن حەفلە و ئەم شتانە. ئەڵێ کەوتینە ڕێ لە نێوەی ڕێ و ئەسپی کە پیاوەکەمی لەسەر بوو مانی گرت. ئەڵێ گوێم لێ بوو پیاوەکەم وتی ئەمە یەک. پێی ناخۆش بوو. ئا وتی ئەسپەکە مانی گرت وتی ئەمە یەک. ئەڵێ مەسافەیەکی کە ڕۆی ئەسپی داما و دووبارە مانی گرتەوە. وتی گوێم لێ بوو پیاوەکەم وتی ئەمە دوو. وتی وەڵا پێش ئەوەی بگەینە کوخەکە سێبارە ئەسپەکە مانی گرتەوە. ئەڵێ پیاوەکەم لە ئەسپەکە دابەزی و یەک فیشەکی نا بەسەری ئەسپەکە و ئەسپەکەی مردار کردەوە. ئەڵێ ئەسپەکەی مردار کردەوە ئەڵێ منیش وەکو ژن ژن بە دایمە دایمە عاتفیە ئەڵێ دابەزیم لە ئەسپەکە وتم یاخوا کوێر بیت و چۆن ئەو تۆ بێزمانە گوتی پیاوەکەم ئاوا سەیر کردم وتی ئەمە یەک وتی زانیم پیاوەکەم پیاوە بڵێ دوو سێم جار ئەم کوژێت ئەمە منیش بۆ ماڵەوەی باسەکەم وەڵا ئەو نییە ژنیش دایمە وتی جا تخوا پیاو چۆنە بێ وابێ ئەوەنە کەلە ڕەق بێ منیش ئاوا کوینە گوتم ئەمە یەک ئەوە هیچ. چاوتان ماچ بکەم. وەڵام من یەک تەکلیفم هەبوو وتم من ئەمڕۆ میوانم ڕۆژێک تر لە چاخانەکەی منی تیا نیم ئەم چکە ئەم چاخانەی خۆتان ئەبێ میوانداری چاخانە بۆ بکەی بەهیچ جەنابە بەڵام داوامان لە کاک ڕەزایە گۆرانیشی هەیە زاوا ئێوارەیە. درەنگە نازانم ئەو زۆر پێی بەناوبانگ بووە بەڕاستی کاتی خۆر بۆش ڕەزا چۆ ناو خەڵکەوە ئەوە بەسەراتی زۆر ئەمە وەڵی منە وەڵی منەوە تر نازانم ئەو من حەقم نییە بەسەر ئاوازەکە ڕۆژهەڵاتە با بڵێن یەکەم کەس چێوتی ئەوە مشکلەیە من شعرەکەشی خۆمە. دوای برادەری تر با ناڵێن چیە بە هەر حاڵێ من با بەدەنگی تۆ جۆمان لێ بە ئەو مان گوێ بە دوای شەها شتمان زۆر ماوە بەشتی خۆشمان بەسەر چاو چوارگا مامۆستا. هەی زاوا ئێوارە درەنگە بووبارە ئێوارێ زاوە درەنگە بووبارە بوو بۆێلانە و جەژوانی خۆی بارە بوو بۆێلانە و جەژوانی خۆی بارە. ئای لەسەر شۆپی تاگاوانی بە شێخانی لەسەر شۆپی تاگاوانی بە شێخانی هەڵپەرشێر لە خۆ جوانە سلەیمانی هەڵپەرشێر لە خۆ جوانە سلەیمانی ئەرزاوە ئێوارە درەنگە بووبارە ئێوارێ زاوە درەنگە بووبارە بوو خۆێلانە جەژوانی خۆی بارایە. ئای زەماوەندە ڕەش بەڵەکاڵ پەرشەیە زەماوەندە ڕەش بەڵەکاڵ پەرشەیە گشت کچ و کوڕی ئەو ناوە مایلی لێیە گشت کچ و کوڕی ئەو ناوە مایلی لێیە ئەرزاوە ئێواران درەنگە بووبارە ئێوارێ زاوە درەنگە بووبارە بووک وێلانە جەژوانی خۆی بارایە. الله. ئای زەماوەندە ڕەشبەڵەکە گۆرانی زەماوەندە ڕەشبەڵەکە گۆرانی چۆپڵە لێدانە بۆ فریشتەی جوانی چۆپڵە لێدانە بۆ فریشتەی جوانی زاوا ئێوارە درەنگە بووبارە ئێوارەیە زاوە درەنگە بووبارە بوو بۆێلانە و جەژوانی خۆی بارە بوو بۆێلانە و جەژوانی خۆی بارایە. سپاس دەکەم ئەو داواکاری منە جێبەجێ کرد. پێشکەشتان سپاس بێ و کاکە پێشکەشی بە هەموو بینەران و بیسەرانی خۆشەویست. ئا، دیارە ئەو گۆرانیە تا ئێستاش هەر تایبەتمەندی خۆیە بۆ خۆی ماوە شعرەکەی خۆمە ئەوە هەندێک کەسیش بەی خۆیانی زانیوە قەیچێکە بەس من کلیپی 1996 یا حوتە هەمە ئەو گۆرانیە بارحاڵ شتێکی بچووتان بۆ بگێڕموانێ خەریکی تۆمارکردنی گۆرانیەک بووین داواکاریەکم لە مامۆستای خۆشەویست هونەرمەندی گەورە. مامۆستا میدیا حسێن کرد. من مناڵ بووم شێخ فەتاح و شەمحێدین لەگەڵ هونەرمەند مستەفا ڕوفایان وت زۆرم حەز بوو لە مەکتەب دایمە نەموتەوە. ئیتر خولیای هونەریم هەبوو وای لێ هات کە من ببم بە هونەرمەند و کلیپم هەبێ وەمانە. لەم ساڵانەی ئەخیرا دوو سێ ساڵ پێش ئێستا داوام لە کاک میدیا گوتم ئەمەیەوە تازەکەینەوە وتی بەسەرچاو و هەتا کۆپلەیەکیان دەبڕگەیە ئەو دەبڕگەی ئەخیریە بە وتی حەزەکەم ئەوە بڵێ لە ستۆدیۆی ئەکتیڤ کردمان ستۆدیۆی ئەکتیڤ کاک نامە هونەرمەند وەلحاڵ گۆرانێکە وتی ناوی چییە؟ وتم شێخ فەتاح و شەمحێدین. باش وتم لەگەڵ کاک میدیا یەڵین. وەلحاڵ یەکی کۆپلەیەکمان وت لەگەڵ کاک میدیا بانیان کردمەوە دی و شێخ فەتاح و شەمحێدین نایان کوردم با بە گۆرانەکە ناوی شێخ فەتاح وەزانین بە چوار کەس دەیڵێین. مامەوەی کە سەیرە کاک ڕەزا ستایلی خۆی بە عام ڕۆژاواییە شەوان گۆرانی نەڵێ ئەم شەو بە ڕۆژ شەسی گاوە میلی بۆ خۆی گۆرانی لە هەردوو ستایلەکەی خۆی دۆزیوەتەوەی باش. من وەک میدیا فەرمووی ئەڵێ تموحی زۆرە فرەستایلە بەڵام وەکو جلی کوردی من دایمەن سەیری وێنە کۆنەکانی شاری سلێمانی وەکو تەمسیلە کۆنەکانی شاری سلێمانی و دراماکان هەم کوردی بووە. هەتا دکتۆرەکان بە جلی کوردیەوە چوون بۆ دەوامی خۆیان، مامۆستاکان بە جلی کوردی، بەداخەوە ئێستا وای لێ هاتووە ڕۆژێکیان بۆ داناوە. یا کاوە سەڵتە بۆ، ئەرێ تۆ سەیری پیاوە سەڵتە بۆ، بەڵێ پیاوە جوانەکان ئێستا ڕۆژێکیان داناوە بۆ جلی کوردی، بەداخەوە. بەڵام ئێمەی هونەرمەندان تۆزێک زەقترین لە ناو خەڵکا، پێویستە ئەو کلتورە بێنینەوە. وەڵا ئەحمەیش وایە ماشاڵڵا دایمە بەڵێ کاک ئەحمەد ئەڵێ وەسفی ڕوو بە ڕوو لە زەمین پاشەم لە ناخۆشە نەڵێم خۆی لە ڕووە. بەڕاستی من بەرکەوتنم نەبووە لەگەڵ مامۆستای خۆشەویستە هەر لەم ماوەی پێشوە نەبێت لایفێکمان نەبوو بێکل لایفێکە زیاتر لەوەی نزیک بووم تێگەشتم چەند پیاوێکی سادە و جوان و بەڕێزی بەڕێزی خۆتان بەڕێز بەخوا من ئەمڕۆ کاک ئیدریسی بێتاران لابووتی دوێنێ شەو لایڤێکی کاک ڕەزا بووم بەڵێ پێرە شەو بۆیە دوێنێ شەوتی برادەرێکی هەموو ئەو هەفتەیەک لەو شەوە لە هەولێرەوە بۆ لای بۆ لای بەکەی وتم ئەو بۆ نابێ بۆ هەولێر نەچات ئێمە هەفتەی لە هەولێرەوە بۆ لای بەکەی ناوی کاک بەشدارە بەڵێ وای وت ڕێزمان هەیە بۆی مامە ڕەزا من ببورە تر کە خۆتان بەرنامەکە بزانە کاکە ئەحمە و شتی ترمان کاک ئەحمەد کاک کاک دیاریشمان ئەم چاخانەیە پیرۆزباییەک شتێک ئێمە دەستخۆشی لێکەین ئەرکە کێشی کاگاران بە هەمان شێوە پیرۆزبایی لە تۆفیقە. کاکە ڕەزا بە شان و باڵی تۆفیقەی چایچی و بە شان و باڵی کاکە دیاری و ئالان ئەم دیکۆرە شتانە دروست کردووە. نا نا دەست دەستخۆشیان لێ ئەکەین و ئیشەڵا بێتە ماڵێکی باشی هونەرمەندان. زەینە فەرموو. گیان مەبوورە. ئینشاڵڵا بتوانین خزمەتێکی بچووکی بینەران و بیسەران بکەین لەم ڕادیۆوە. ئینشاڵڵا. پیرۆز بێ لە هەموو لایەک. پیرۆز بێ لە تۆفیقەی چایچی. بەخێر بێن یاخوا. ئێمە داوای لێبوردن لە بینەران و بیسەرانی چاغانەکەی گەڕیان ئەکەین. دیارە یەکەم بەرنامەمانە. ئێمە ویستمان ڕیکلامی بۆ بکەین بۆ چەند وەختێک و دوایی دەستکەین بە کارەکانمان، بەڵام لەسەر داوای کاک جەزا وتی مادەم هەمووی ئامادەیە با ڕاستەوخۆ بڕوا ئەو خەڵکە دڵخۆش کەین و چاخانەی گەڕانیش فیدباکیشی چیە کاردانەوەی خەڵک پێی خۆشە چاخانەی گەڕانیش بناسێنین بە بە بینەران و بیستەرانی خۆشەویست. ئینشەڵڵا. چیمان ئامادەیە قوربان؟ زەینە گیان. نا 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 قوربانم. باش. زانە خۆی چیە بەیەت باش. ئەمە کۆتایی. بۆ جیابوونەوە بەخوا پێم گەژەواڵێم و بۆ جیابوونەوە ئابێ پێم گەژەواڵێم و من گوێم پێ نەدا بەخوا پرسیم ئەحواڵێم و ئەنووسێ قەڵەم بەخوا دەستم ناگرێم و قاچم لارە ڕوا بەخوا سەر ڕێ ناگرێم و داویە بەسەریا وای وای حەگاڵێکەوە و شەوقی بڕیوە ئابێ لەو مانگەشەوە و شەوقی بڕیوە ئابێ لەو مانگەشەوە. ئای خوا مانگەشەو خۆشە. بەخوا مانگ لەسەر ماڵان مانگە شەو خۆشە کاکە مانگ لەسەر ماڵان دۆستی جوانێ بێ ئابێ دەم لەسەر خاڵان دۆستی جوانێ بێ ئابێ دەم لەسەر خاڵان لای لێ لای لای لێ لای لای لە بێ وەفا زۆر پاڕام وەلێ توخوا نامەردێ نەبا زۆر پاڕام وەلێ بەخوا نامەردێ نەبا. خوا خۆشە مانگەشە پاڵۆ حیلە یەسپی شێو خۆشە مانگەشە ئابێ حیلە یەسپی شێو دۆستوی لە شار بێ بەخوا دەزیران لە دێم دۆستوی لە شار بێ بەخوا دەزیران لە دێم خوا گەرمیان گەرمیەکە ئابێ بۆ من شەماڵە گەرمیان گەرمیەکە ئابێ بۆ من شەماڵە لە تۆوە دوورمێ بەخوا حاڵم بێ حاڵە لە تۆوە دوورمێ ئابێ حاڵم بێ حاڵە لای لێ لای لای لێ لای لای لە بێ وەفا زۆر پاڕام و لێو توخوا نامەردێ نەوباو زۆر پاڕام و لێو توخوا نامەردێ نەوباو. ئای دەمەکە بێنە دەمەکە بێنە دەم دەمانی کەم دەمەکە بێنە دەم دەمانی کەم دەم و ساحێبە بە قوربانی کەم وەی شلێگیان وەی شلێگیان شاڵ بە شلەوە وێنەی باڕەکەوە خاڵ وە ملەوە خوایە مێردەکەی بێوە گولەوە دەی بێوە گولەوە. هیچ ماڵێک بەلامانایە هیچ ماڵێک وەلامانایە هەر وەک لە بیرێ نەمابم وایە هەی ڕۆ هەی ڕۆ هەی ڕۆ ڕۆ یارەکەمیان بێ دوێکەنی وەڕۆ دەی دوێنێنی وەڕۆ. چوار ماسی عاشقی ئاوی سازگارم چوار ماسی عاشقی ئاوی سازگارم هێندە عاشقتە واگەدارم هەی ڕۆ هەی ڕۆ هەی ڕۆ ڕۆ هەی ڕۆ هەی ڕۆ هەی ڕۆ ڕۆ یارەکەم یار برێ دوێنێنی وەڕۆ دەی دوێکەنی وەڕۆ. دەست و چاوتان خۆش بێ بەخێر بێنەوە ئەگەر ئەم بەرنمەیە هەر کەم و کوڕیەکمان هەبێ ئەمە پێش هەموو شت داوای لێبوردن لە بینەرانی خۆشەویستەکەین جا لە ئێوەی بەڕێز زۆر کتوپڕی بووێن بۆ ڕێکلام دانیشین بەڵامی تر وتمان با دڵی ئەو خەڵکە خۆشکەین دووبارە بینەران و بیسەرانی خۆشەویست من هونەرمەند ڕەزا چاوڕەش بەمە پێشکەشکاری بەرنامەی چاخانەی گەڕیان لە تەلەفیزۆن و ڕادیۆی گەڕیانەوە هیوادارم توانین کارێکی باش بە ئێوەی بەڕێز و خۆشەویست بگەیەنین. هەموو ئێوارانی شەممان لە خزمەتی بەڕێز خۆشەویستا بین لەگەڵ هونەرمەندانی بە ئەزموون و خۆشەویستی هەر چوار پارچەی کوردستان کاتژمێر دوو نیوی عەسر با بڵێین دوای عەسر. دووبارە ئەو میوانە بەڕێزانە بەخێر بێن دەستخۆشی لە کاکە ئالان تۆفیقە چایەکی زۆر جوان دەستخۆش و بۆ سپۆنسەریش هەر بەڕێزێک ئەتوانێت پەیوەندیمان پێوە بکات. لە سەر شاشە دایئەنین ژمارەکە هەر کەس پێی خۆش بوو بۆ سپۆنسەری بۆ هەر کارێکی کەش بێ لە خزمەتی بەڕێز خۆشەویستین. خواتان لەگەڵ خواحافیزتان بێ هیوادارین کاتێکی خۆش لەگەڵ ئێوە بەسەرمان بردبێ کاتێکی خۆش. ئای کاک ساڵحی جەوازات مێژوو ئاشکرا و دیارە لە پێناو میللەتەکەی هەموو کات دەست بەکارە لیست 222 لە هەموو لادێ و شارە یەکێتی نیشتیمانی خەمی کوردەکا چارە کاندیدی ژمارە حەڤە بۆ میلەت خزمەتکارە کاک ساڵحی جەوازات پشت و پاڵی هەژارە هەموو دەنگی پێ ئەدەین لە دەنگدانی ئەمجارە بژی بژی کاک ساڵح مێژوەکەی جەوهەردارە بۆ خەم و ئازاری کورد کاک ساڵح وەک تیمارە کاک ساڵح وەک تیمارە. هەی لیستی 222 شایەنی دەنگ پێدانە کاک ساڵحی جەوازات ئەمجارە کاندیدمانە ژمارەکەی حەڤەیە لەسەر لیستی یەکێتی مێژووی کورد وا نووسراوە پیاوێکی بە هەیبەتی مێژووی کورد وا نووسراوە پیاوێکی بە هەیبەتی بەهیوای سەرکەوتن. Thank you.